بەفری سپی چیای بڵند بەسەر خاکا و تواویەوە. بەفری سپی چیای بڵند بەسەر خاکا و تواویەوە. ڕەنگی سوور و زەرد و سپیم بەسەر گەلا و شەکاویەوە. کەسکە باڵاو ئەی قاسملوو لە ڕێبازا هەر ماویەوە. گەلم بە تۆ بە دێموکراو ژیاویەوە ژیاویەوە. بۆ چاورەنووس بۆ ئازادی تۆ ئاڵای ئاسمانی بووی. تۆ هەڵگری تیشکی خۆر و باران و چۆم و کانی بووی. لەسەر گرتەی تۆپی زەمەن تۆ ڕابووی تۆ هەستاویەوە. گەلم بە تۆ بە دێموکراوت ژیاویەوە ژیاویەوە. شنەی سرووشی ڕزگاری بیری زنەی ژیان و بوون. کەرامەت و مافی مرۆڤ ڕێگا و ڕێبازی قاسملوون. سەرداری کورد ڕێبازی تۆ هەتاو هەتاویە ماویەوە. ڕێبازی تۆ هەتاو هەتاویە ماویەوە. گەلم بە تۆ بە دێموکرات ژیاویەوە ژیاویەوە. پەیامی تۆ ئەی ڕێبەرم پەیامی تۆ ئەی ڕێبەرم هەتاکوو هەم لەسەر سەرم. بۆ ئاشتی و ئاوەدانی بوون بۆ ژین بە شادومانی بوون ئەیکەم بە تاجی سەروەری ئەیکەم بە تاجی سەروەری ئەیکەم بە شوورەی سەنگەرم گەلم بە تۆ گەلم بە تۆ بە دێموکرات ژیاویەوە ژیاویەوە. شەوی یەڵدایە یا دەیجوورە ئەمشەو. قاسملوو، ئەو لە ناو هەموو شتە جوانەکانا ئەتبینێوە، لە ڕێزەی بارانا باڵای، لە بۆنی باخانا قژی، لە لاسکی گژوگیادا پەنجەی، لە تاموچێژی ناو ڕۆحا قسەی، تۆ ئەگەر ناوی گوڵەکانت بژماردایە، ئەو ناوی ڕەنگەکانی بۆ تەواوەکردی. تۆ ئەگەر باسی ڕووبارێک بکردایە، ئەو ئاوی سەرچاوە و هاژە هاژی بۆ باسەکردی. تۆ ئەگەر بتوتایە ئەم شەرابە چەند ئاڵە، ئەو ڕۆژی لە دایکبوونی پێ ئەوتی. تۆ ئەگەر بتوتایە ئەم هاوارە چەند قووە، ئەو ناوی یەک بە یەکی زامەکانی پێ ئەوتی. لە ناو پێکەنینا نوکتەیەکی ئێسک سووک بوو، لە ناو گریانا مۆمێکی سەبووری. مەرجێک لە ڕێی نیشتمان بێ هەزار ژینی بە قوربان بێ مەرجێک لە ڕێی نیشتمان بێ هەزار ژینی بە قوربان بێ ئاواش نەبا هەر دەمردم کەسیش یاودی نەدەکردم بەو مەرگە زیندوو دەبمەوە تازە کەی لەبیر دەچمەوە لاوشمان گەر سەر دەنێتەوە بیرمان هەر دەتەنێتەوە هەموو تنۆکە خوێنێکمان ڕزگار بوونە بۆ شوێنێکمان جۆشی خوێنی مەناوسرەوێ تاو سەربەستی دەست دەکەوێ.